حەیرانت بم کچێ قوربانت بم خەمت نەبی نا ها ها دێمە داوات ئەو هەفتەیەی هەموو شتمان بڕاندیتەوە جا نەسیبمان خواحافیز. فەرمان وە بۆ قسەم لەگەڵ ناکەی؟ چت پێ بڵێم؟ چوزانم دوو قسەی خۆش بکە لەگەڵم بۆ وا ساردی؟ هەڵپەڕم شایی تۆ بکەم؟ باش قسەت لەگەڵ کێ کرد؟ چ پەیوەندی بە تودا هەیە ئەسڵەن؟ چۆن پەیوەندی بە منەوە نیە؟ من هاوبەشی ژیانی تۆ نیم نابێ بزانم؟ یەعنی دەبی تەداخولی هەموو ژیانی من بکەی؟ بەڵێ. ئیشم هەبوو. ئیشت هەبوو ها؟ ئا ئیشم هەبوو. باش سەیرکە من قبوڵ ناکەم ئاوا لەبەر چاوی من دانیشی قسە لەگەڵ ئافرەتی کەیا بکەی تێگەی؟ ئافرەتی چ؟ گیانەکەم تکایە دە بەسە ئیتر با ماڵمان لێ تێک نەچێت تۆ هەرچیەکت پێ خۆش بێ واکەین بەس ئەو مەوزوعە لەبیر خۆت بەرەوە با ماڵمان لێ تێک نەچێت. ژنی دەنیم و تەواو هیچ پەیوەندی بە تودا نیە. چۆن پەیوەندیت بە منا نیە؟ یەعنی من لەبەر چاوی خۆم ئەو هەموو شتە ببینم و قسە نەکەم؟ ئەرێ دە بەسە ژنی دەنیم و تەواو هیچ پەیوەندی بە تودا نیە دوایە شەرع ڕێی پێدایە و چاری بینی پارەم هەیە و تەواو. شەرع شەرع ها؟ بەس بۆ ئەوەی کە ئەو ژنە بێنیت ئەڵێ شەرع ڕێی پێیاوە ئەی نوێژەکانت ڕەمەزان زۆر بە ڕۆژوو بوویت ها؟ زیڤان زۆری لەسەر مەڵێ دوایە چی نەشکەت پێ هەڵدەدەم دوایە تو لۆ هاتیەوە خاڵت لۆ توینەوە. من لەبەر خاتری تۆ هاتمەوە لەبەرەوەی ویستم ماڵمان لێ تێک نەچێت. نا لەبەرەوەی نەهاتیەوە داکت کارەکەرە لە ماڵان ماڵی خایان دەکاتەوە توی پێ بەخێو ناکرێ لۆیە خاڵت دەتویناوە ئێرە. جارێکی کە نەکەی باسی دایکی من بکەی ها تۆزێ ڕێزی خۆ بگرە. وەرە دەتەوێ چی نەشکەت پێ هەڵدەم. بەخوای بەزیادوو کوڕم ئەو شۆکە زوو هاتیەوە. دایە گیان وەڵا ئەتم خۆش دەوێ ئەو شۆکەش لەبەر تو وا زوو هاتمەوە. وەڵاهی کوڕم ئەگەر ئەمنت خۆش ویستبایە نەدێژ ئەم ببمە کارەکەری ماران دەچوو ئیشەکت دەدیتەوە کاسبیەکت دەکرد ئیشەکت دەکرد کوڕم ئاگات لە مارێ دەبوو ئاگات لە من دەبوو. لۆ منەتم کردتە کارەکەر؟ ئەدی چی ئەمنی کردتە کارەکەر؟ عارف، عارفی مێردت. دیسان، دیسان هەر ناوی بابت هیناوە وازی لێ ناینی؟ ئەوە بابی مە نیە نا. ناوی مەینە، بابی من نیە. کوڕم، ئەتوو لۆ وەها دەرێی، لۆ وا دەکەی؟ خوا دەزانێ ئێستا بابت لە چێیە، مایە، مردیە، گوناحت دەگاتێ. ئێستاش چاوت لە دوویتی هەر؟ ئەرێ وەڵڵا، ئەرێ وەڵڵا ئێستاش چاوم لە دوویتی. کوڕم، بابتان پیاوی باش بوو، پیاوی خراپ نەبوو، تاعەت و نوێژی خۆی دەکرد، ئاگای لە مارێ بوو، کار و کاسبی دەکرد. بەس تەماحی دنیایە وای لێ کرد ئەو ها دەر بە دەریش ئەو وڵاتەی بیت و کەس نازانی ئێستا لە چێیە یا مایە یا مردیە. تەماحی دنیایە خارە عەلی دە. لۆ خارە عەلی. هەر خارە عەلی نەبوو بابم لێی دەپاڕاوە ئەو هەموو دوکانەی هەیە لە جێیەکی داینەنا لە کنە خۆی پۆزێکی لەسەر لێت دا دەیگۆ من پارەم هەیە و تو نەداری هەتا وەی لە بابم کرد تەماح کردی گوت دەچمە ئەوروپا شتەش خڕ دەکەمەوە. ئەها ئەوە دەرگەیە دە بڕۆ بزانە چێیە بڕۆ دەرگەی بکەوە. وەرە ژۆرێ کچم وەرە ژۆرێ وەرە ژۆرێ وەرە ژۆرێ. دیسان بەزمەکەیە. یاخوا بەخێر بێن. ئەوە چیە دیسان چ بووە؟ ها؟ چ خێر مایە؟ چتە کچم؟ دانیشە دانیشە یاخوا بەخێر بێی. چیە دیسان کچم؟ لۆ دەگریێی؟ عەلی چیە وە دیسان چ بووە؟ ئەوە لە دوونێ ئەو کوڕە تەلەفۆنم لۆ دەکا دەرێ وەرە بیبەوە دیسان بە شەڕ هاتینە ئەوە نابتە پیاو نا. ئەو جارە دەبی بە نەوعەچ کە مامەلەی لەگەل بکەم ئەمن. لا حول ولا قوة خەتای تۆ بوو دایە بە زۆر منتان ناردەوە لە پێش چاوی سووک بووم بە منەوە تۆ خۆت بە پێ خۆت هاتوویتەتەوە لە پێش من قسە لەگەل کچان ئەکات. کچم گۆتمان بەشکەم ئەه ئەو جارەش با بیدەینەوە فرسەتە چی بدەینێ بەشکەم پیاو بیتن. بەس بزانم کێ ئەوی ناردیتەوە؟ کوڕم ئەمن ناردمەوە ئەمن گۆتمە خارت عەلی بیبەوە. ئێ خارە لۆ دەیبەیەوە خر لۆ سووک ڕسوامان دەکەی. کوڕم. ئەمن ناردمەوە گۆتم ماری لێ تێک نەچی بەلکی ئەو کوڕەش دەبتە پیاو. کورە ئەوە نابتە پیاو ئەمن دەیناسم ڕا با تەلەفۆنێکیش لە بۆ بکەم. کوڕم دەلێ گەڕە وازی لێ بینە. لا حول ولا قوة الا بالله چ بکەم یاڕەبی خوایە. جواب ناداتەوە. ئێ قسە لەگەڵ ئەو ژنە ئەکا دەزانم. ژن چیە کچم؟ ئەوەی بەتەمایە بیهێنێت. تەواو خوشکم ئەمن ئێستا دەڕۆم ئەنگۆش بە هیچ نەوعەک نایەلم ئەو کچە بستەوە باشە؟ تەواو تەواو. نایەلم ئەم بەخۆمیش فەرمانی دەبینم دەیکەمە پیاو ڕاوە. باشە ئێستا من ئیشم گەلەک زۆرە دەمەوێ بڕۆم. باشە بەقوربان بڕۆ. دێ یاڵڵا خوا هەم جار حافیز. ئەزیەتت دێرەی. نا نا ئەزیەت نییە خوا حافیز. خوا حافیز بەخێرچی خوا حافیز. کچم ئەتوو لە مارێ با ئەتوش نەسیم لەگەر خۆت بم بە هەتا ئەو مارێ با بچم ماری کاک مهندسی ئەو ئیشانەیان لۆ بکەم. دە باشە باشە ئێستا ئەتبەم باوە برادەرەم دێ نزیکە. ئاگات لە خۆ بی باشە بڕۆ با دە بڕۆم خۆت حازر کە. ئەوانەش خڕ کەوە نانەتش حازر کە لە بۆ ئێوارێ کە بێینەوە. باشە. ئاخ باوکە ئاخ ئەگەر بەجێم نەهێشتینە ئێمە ئاوامان لێ هات.